خوتان نبیت هیوادارم همیشه باش بن امرو زلاته یک دروستکن زلاته کمان نای تپوله کرستکانی آسانن و آسانش دروستکره و دلنیاشم چونه تا مطعمکان همیشه تپوله تنبان کردو خواردو تانه چکا زلاته یکی هم خوشه همیشه تو کلسر معیده عزیزان اکرسانی که پیوست من پیتی با زلاته کمان پیوست من با معدنوسا تقریبا معدنوسا توانی یک دست یا خدود دست بکاربینی با پی حزی خوتا و پیوست من با پیازی که سپیه بی ولگل تماتیک ولگل تقریبا اما دو کوچکی خواردن ل برویش بلام من هندک آم تیکر دو بو اوی برویش کمان نرم ببی چون ایوا ازانه نگر بتو برویش کمان نرم نبی ل جردان خرمی ازعاج تکا و تو کوردیش ل آنیر که تدان تو ایش ازعاج بکا ولگل لیمو لیمو تقریبا اتوانی نیولد بکار بهنی اتوانی کوچکی که خواردن بکار بهنی و به حزی خود تا چن حزکی او تپولی که درست یکی بلای ترشیتی ابروانه و پیستش من بخوی به پیست من بزیتی زیتون به ولگل آوی هنر یا خود سرکه هنر یا خود ما پیالین رو به هنر که تبا دست پیب کنید سرطا من لما عدن مساکو دست پیکم باشه معدن مساکم همین جان شتو توا و آواب و شوازا همین دست کردو ام باشه لاسقی که هیتی من اولی کمو بکاری نه هنم بو شوازا جا معدن سکا بدلی خود چن اتی ورد بی یا خود چن اتی بی هندی گوره بی طبعا من که تپوله اخوام زور حزم نیتی برویشکی زور بی بلام امرو من خوم هر کم امتیه کرده و تم بر آواب نوک دوی ایو جواد زنم که ابه برویشه که زور بکر بینی دو کوچکی خواردن یا خود نیو کوب چون که کاته که آویشی تیه که توزه کر گوره ابه دبرو پیوسته که اگه داری بیچن بکر بینی مگر هندی شوینی زنی زور گوره دوباره بچه قوکه دو رو بسریا با اوی بجوانی ورده ویستا با شوازا و معدن و سکمار طبعا تپولا عادتا معدن و سکی زیادره لهمو اشتانی تری که بکار یعنی چلا تماتا بی چلا پیاز بی چلا بروی شکش بی جا من همیشه با زلاتا تفکلی تماتا کم لیه کما که توی کلاکی نظام خوش نیه به لامال نازلات هیه هبه هم توی کلاکی هم توکی نوی و امشی صفره هم بلان با تپولا اگر او توی تماته هبه لنوی مشکلت نوی لبروی هر نرم تریه که او برویشی که همانه بلان بدلی خوش داشتوانی داری به هنی لای به خوشیه و امش تا ورتریش به جوانتره بلان بدلی خوش داشت چون ورتیه که طبعا تپولی که کلو زلاتانی مقابلاتانی که تک بوده اینن لما طعمتان برانا کم کز نبی نیخوا مگر هنده که حزی لپیاز نبی بلا هنده مطعمی شه عادتا پیازی کم تیه کن لبر حساب یوا کن که هنده که هیچ حزی لپیاز نیا خود هیچ پیاز نخوا پیازا تماتا کمان با آوابه پیازا کمان یگلت بکارینم باشا ماشاءالله اوه پیازه که چند تیجه سوری نکن ایک چام کیوره بیم پیازه که هول بودن آور دیکن تا آور تر بی خوشتره لناو زلاته کمانه پیازه
گازەکە ئەوەندە بەسە، زۆر بەکار ناهێنم وەکوتم. ئێستاش هەم تەماتەکە هەم پیازەکە ئەکەینە سەر قاپەکەمان. و ئێستا ئەو بڕێشەی کە هەمانە ئەکەین بەسەریە و لەگاڵ لە تێگلیمۆ. طبعا اوكي ما في يستا اي بوشي وش قاعد نتعلمه نوي بيازاكا بحد تيجبو خي كده ساقام بقريان تازا بير مكيتو خويكا شاندي هەندێک زەیتی زەیتون و هەندێکیش ئاوی هەنار. طبعا سرکەی هەنار، ئاوی هەنار، ڕوبە هەنار فەرق ناکە. هەندێکی ئەسڵا هەر بەکاریشی نانە، بەڵام من پێم خۆشە، تامی زیاتر خۆشەکە. ئەتوانی هەندێکیش بەکار بهێنی. ئەمانە هەمووی جۆن جۆن تێکەڵکە بۆی بڕێشەکە و هەموو کەرەستەکانی تر بە یەکدا بڵاو بنەوە. لە حەز و ئارەزوو خۆتە گەر بکە بڕێشەکەی نانی زیاتر کە یەخود کەمتر ئەوش تەپولەکە هەندێکی سەری لێ تۆ دوەیەک لە مەقامەکانەی خواڵێن چێن شتەکەشم چۆن ئێستا با ئێرە کۆکەمەوە لەسەر قاپێک سەرڤیسیەکەین. باشە ئازیزان، تەپولەکە ئەکەینە ناو قاپێکەوە سەرڤیسیەکەین. طبعا بزانن کاتێککە تەپولە دروستەکەی هەر کەسە بە شێوازی خۆیەکە. هەندێک هەیە حەزی لێ مەعدەنووسەکەی زۆر زۆر ورد بێ لەگەڵ پیاز و تەماتەکە، هەندێکیش حەزی لێ تەقریبان ئاوا بۆ شێوازە بێستا. ئەمەی من کە دروستم کردووە، هەندێک مەعدەنووسەکەی گەورەتر دروستم کردووە بۆ ئەوەی ترەها هەسکەی کە شتێکە خۆی بەو شێوازە سایکێنەنا قاپێکەوە. طبعا زۆر خۆشە کاتی کە میوان هەیە، ئەنواع زەڵاتە، ئەنواع خواردن، ئەنواع شیرینی بزانی و نەچی بۆ هیچ شوێنە هیچ بکڕی یا هیچ پێویست بە یەکسەر داوای بکەی یان بڵێ بۆم دروستکەن بۆم بنێرن خۆ لە ماڵێ ئەگەر کاتە هەبوو. طبعا زۆر زۆر خۆشە کە کاتت هەبێت دروست بکەی، ئەگەریش نا عەتیادیە ئەتوانی لە دەرێ خواردن داوا بکەیت و بۆ دروستکەن. طبعا ئەوەش تەپولەکەمان بۆ شێوازە دەرچوو. هیوادارم سوتان لێبینی بێ. چەناڵی یوتیوبتان بیر نەچێت، سەبسکرایب بکەن بۆ ئەوەی ببەشنە بن لەو خواردن و شیرینی و زەڵاتە و سوپ و کورێ هەموو شتێک ئا ببەشنە بن. ئێستا ئەتوانن چەناڵی یوتیوبم سەبسکرایب بکەن و ئەوەش زەڵاتەکەمان. کاتێک خۆش بۆ مولایەکە.